ناوی جنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بەڕێز کاک مەسرور بارزانی بە خێراتنی گەرمی هەموو لایەکتان دەکەم. بەخێر بێن بۆ هەولێری پایتەختی هەرێمی کوردستان. سوپاستان دەکەم بۆ تەشریفهێنان و بەشداریتان لە کۆنگرە و پێشانگای ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ خوێندن و تەکنۆلۆجیا و قوتابیان. هەروەها بە خێراتنی گەرمی شاندە بەڕێزەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و حکوومەتی عێراقی فیدرال و هەموو میوانە نێودەوڵەتیەکان دەکەم. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم کۆنگرێ دەکەم. هیوام وایەم بۆنەیە دەرفەتێکی گونجاو بێت بۆ دروستکردنی دیبەیتێکی نیشتیمانی دەربارەی گرفتەکانی سیستەمی پەروەردە و خوێندنی باڵا لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان. پەروەردە و خوێندنی باڵا وەک دەزانن بنەمای سەرەکی گەشەپێدانی هەمەلایەنەی هەر وڵاتێکە. ئەگەر بمانەوێت ئابوووریەکی گەشە کوردوو، کۆمەلگایەکی ئارام، سیستەمێکی سیاسی و کۆمەڵایەتی سەقامگیرمان هەبێ، دەبێت وە پێویستە گرنگی زیاتر و وبەرهێنانی زیاتر لە پێگەیاندنی ڕۆڵەکانمان ئەنجام بدەین. هەمومان پێکەوە کار بکەین بۆ داڕشتنەوەی نەخشەڕێگای ڕیفۆرم و چاکسازی ئەم کەرتە گرنگانە. سیستەمی خوێندنمان، فەلسەفە و ناوەڕۆکی پرۆگرام و سیستەمی پێداگۆجیمان پێویستی بە دووبارە هەڵسەنگاندنەوە و پێداچوونەوە و ڕیفۆرمە. بێگومان پرۆسەی خوێندن لە ژێر کاریگەری گەشەکردنی تەکنۆلۆجیا و گۆڕانکاری ئابوووریەکانی سەدەی 21 و دەرفەت و پێداویستیەکانی بازاڕی کار هەمیشە لە گۆڕانکاریدایە. بۆیە ئێمەش پێویستمان بەوەیە بە دید و دنیابینیەکی کراوەوە خۆمان بۆ گۆڕانکاری و چاکسازیەکان ئامادە بکەین. زۆر گرنگە سیستەمی پەروەردەیی و خوێندنی زانکۆکانمان بە جۆرێک دابڕێژینەوە کە قوتابی و خوێندکار بکەینە سێنتەری پرۆسەی فێربوون و بواری بیرکردنەوە و داهێنان و کارسازی و بنیادنانی سکیل و کارامەی و تێڕوانینی ڕەخنەی زیاتر بۆ ڕۆڵەکانمان بڕەخسێنین. بە گرنگی زیاتر بە خوێندنی تەکنیکی و ڤۆکەشنەڵ بدەین و ناوەڕۆکی پرۆگرامەکانی خوێندنمان زیاتر ببەستینەوە بە پێداویستیەکانی بازاڕی کار و سەکتەرەکانی کۆمەلگا و بزنس و پیشەسازی و هەموو جێگایەکی وڵاتەکەمان بکەینە ژینگەیەک بۆ خوێندن و فێربوون و داهێنان و ئەفراندن. وهەروەها گرنگی زیاتر و وەبەرهێنانی زیاتر لە ژێرخان و پێداویستیەکانی توێژینەوەی زانستی ئەنجام بدەین و بودجەی پێویست بۆ توێژینەوە و پشتیوانی زیاتری توێژەرانی وڵاتەکەمان بکەین. بێگومان بۆ دیهێنانی ئەم ئامانجانە پێویستمان بە هاوکاری و هەماهەنگی زیاتری نێوان وەزارەتی پەروەردە و خوێندنی باڵای حکوومەتی عێراقی فیدرال و هەرێمی کوردستانە. ئێمە وەک حکوومەتی هەرێمی کوردستان هەموو ئامادەسازیەک بۆ هاوکاری و هەموو زەمینەسازیەک و هەماهەنگیەک بۆ کاری پێکەوەی دەڕەخسێنین. هیوادارم خوشک و برایانمان لە حکوومەتی عێراقی فیدرال لەم پرۆسەیەدا هاوکار و پشتیوان بن. زۆر گرنگە هەمیشە ئەو ڕاستیەمان لە پێشچاو بێت کە لە دوای ئەو نەهامەتیانەی کە لە مێژوودا بەسەر گەلانی عێراقدا هاتووە بزانین، تێبگەین کە شاڕێی بنیادنانی خۆشگوزەرانی و ئارامی و سەقامگیری سیاسی و کۆمەڵایەتی بریتیە لە داڕشتنەوەی سیستەمێکی پەروەردەی مۆدێرن و پێشکەوتوو بە وڵاتەکەمان. هیوام وایە لەم کۆنگرێدا دەرفەت بڕەخسێت بۆ گفتوگۆ و دیبەیتی بنیادنەرانە و کاری پێکەوەی و بۆ لە پێناو خزمەتی کەرتی پەروەردە و خوێندنی باڵا. دووبارە هیوای سەرکەوتن بۆ کۆنگرەکەتان دەخوازم. چاوەڕوانی ڕاستپاردە و سەرنج و تێبینیەکانتان دەکەین. هەمیشە هەشاد و سەربەرز و بەختەوەر بن. جارێکی تر هەموو لایەکتان بەخێراتن. سەرچاوان.